ڕێزە قوتابیانی خۆشەویست سڵاوی خواتان لبێ قوتابی خۆشەویستەکان لام وانەیەدا خوشحاڵم بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد بمەوە لەم وانەدا باس لە ئامرازەکانی پەیوەندیەکەین prepositions کە گرنگن لە وەزاریە دێنەوە بەڵام پێش ئەوەی دەست بە وانەکەمان بکەین سەبسکرایبی کەناڵی نەزیر سوورچی بکە لە یوتیوب و هەروەها لایکی ڤیدیۆکەش بکە ئەگەر وانەکە بەدڵ بوو قوتابیانی خۆشەویست ئەم بابەتە لە لاپەراپێنجی سەنڕایسی پۆلینۆیە باس کراوە لە سێکشنی لوک ئەگەر سەیر بکەن لەوێ نووسراوە on the left or in the middle تا کۆتایی قوتابیانی خۆشەویست prepositions of time and place ئامرازەکانی پەیوەندی cat و هەروەها شوێن time واتە cat place واتە شوێن یەکەم جار ئێمە باس لە ئامرازی پەیوەندی at ئەکەین at واتە لە چی بابزانی at لەگەڵ چی و چییە کار ئەکات یعنی لەگەڵ چی و چییە ئەگونجێت کەی ئێمە لە هەڵبژاردنە at هەڵ ئەبژێرین ئەگەر لە دوای بۆشاییە کات ژمێرێکمان هەبوو ئەوە ئێمە ئەت هەڵەبژێریت بۆ نمونە ئەت 3 ئۆکلۆک ئەت 3 ئۆکلۆک سیرکە ئەگەر ئێمە کات ژمێرێکمان لە دوای بۆشایە هەبوو ئەوە ئامرازی ئەهات هەڵەبژێری هەروەها ئەگەر ئێمە ئەم وشانەمەشمان لە دوای بۆشایە هەبوو ئەوە لە هەڵبژاردنە ئەت هەڵەبژێری ئەوانیش نایت ئەڵێن ئەت نایت midnight واتە نیوەی شەو night واتە شەو midnight واتە نیوەی شەو noon باشە noon واتە بڵێن دوای نیوەڕۆ یانیش نیوەڕۆ at the weekend ئیش ئەگەر لە دوای بۆشایە هات ئەوە ئێمە at هەڵەبژێرین زۆر باشە ئامرازی پەیوەندی in بزانین ئێمە لە کاتی هەڵبژاردنە کەی وە لە چ کاتێک ئین هەڵەبژێرین لەم کاتانە ئین لەگەڵ پێنج حاڵەت دەدێت حاڵەت یەکەم چییە ئەگەر ئەم کاتانە لە دوای بۆشایە هاتن ئەوە ئێمە ئین هەڵەبژێرین ئین دە مۆرنینگ ئین دە ئافتەرنوون ئین دە ئیڤنینگ ئەم سێیانە ئەگەر لە دوای بۆشایە هاتن ئەوە ئێمە ئین هەڵەبژێرین دوو مانتس واتە لەگەڵ مانگەکان هەموو کاتێ ئین ئەگونجێ ئین ئین چی ئین جانیوەری ئین فێبرورەری ئین مارچ تا کۆتایی هەموو کاتێ ئێمە ئەگەر لە دوای بۆشایی مانگێکمان هەبوو ئەوە ئین هەڵەبژێرین سێیەم ئەگەر ئێمە ساڵێکمان هەبوو ڕاستەوخۆ لە دوای مانگ بڵێین لە دوای بۆشاییە ساڵێک هات بەم شێوەیە ئەڵێین in 1994 زۆر باش ئەگەر وەرزەکانیشمان هەبوو وەرز بۆ نمونە ئەڵێین spring summer autumn winter ئەگەر یەکێ لەم وەرزانەمان لە دوای بۆشایە دیت ئەوە ئین هەڵەبژێرینە کاتی هەڵبژاردنە لە خاڵی پێنجەمە قوتابی خۆشەویستەکان ئەگەر ئەم وشەیەشمان بینی لە دوای بۆشایی ئەوە ئێمە ئینی بۆ هەڵەبژێرین in the middle واتە لە ناوەڕاست لە ناوەڕاستی شتێک in the middle زۆر باشە ئامرازی پەیوەندی on بزانین لە چ کاتێکدا وە کەی ئێمە ئامرازی on هەڵبژێرین زۆر باشە لەم کاتانە قوتابی خۆشەویستەکان لەم سێ حاڵەتەیە ئێمە on هەڵبژێرین حاڵەت یەکەم چییە ڕۆژەکانی هەفتە ئەگەر ئێمە ڕۆژەکانی هەفتە لە دوای بۆشاییمان بینی ئەوە لە کاتی هەڵبژاردنی ئامرازەکانی پەیوەندی on هەڵەبژێرین ئەڵێین on monday on tuesday on saturday تا کۆتایی ئەگەر ڕێکەوتێکمان بینی قوتابیانی خۆشەویستی لە دوای بۆشایی ئەها بەم شێوەیە 11th of january یانزەی مانگی یەک ئەگەر ڕێکەوتێک یانیش بەروارێکی لەم شێوەیەمان بینی لە دوای بۆشایی ئەوە on هەڵەبژێرین هەروەها لەگەڵ ئەم وشانەشە
لەگەڵ ئەم ئاراستانەش اون هەڵبژێرین on the right لە لای دەستە ڕاست on the left لە لای دەستە چەپ. قوتابیانی خۆشەویست بە سەیری هەندێک نمونەی وەزاری بین بزانین لە کاتی ئیمتحاناتی وەزاریە ئەم ئامرازە پەیوەندیانە بە شێوەیەك هاتوونەتەوە لە ساڵی 2016 بەم شێوەیە هاتوونەتەوە. ئەڵێ the musicians واتە موزیکڤانەکان یانیش موزیک ژەنەکان are going to the sports centers موزیکڤانەکان یانیش موزیک ژەنەکان دەچنە هۆڵی وەرزش داش وینزدەی لە ڕۆژی چوارشەمە هەسێک لە دوای بۆشایە ڕۆژەکانی هەفتە هاتووە ئێمە کامە هەڵبژێرین at on in to کامە هەڵبژێرین بێگومان ئێمە on هەڵبژێرین کەواتە on هەموو کاتێ لەگەڵ ڕۆژەکانی هەفتەیە ئەگونجێ. ئەڵێ لە نمونەی دووەمە ئەڵێ ئازاد is sitting dash the middle ئازاد هەموو کاتێ لە ناوەڕاست یانیش ئازاد ئێستا لە ناوەڕاستە دانیشتووە. زۆر باشە. ئەمە لە ساڵی 2017 هاتوتەوە. قوتابیانی خۆشەویست هەڵبژانەکانیش ئەمانن from at on in سەیرکە ئەم دەستەواژەیە the middle دەستەواژەیەکی تایبەتە بە ئامرازی پەیوەندی این هەموو کاتێ این لەگەڵ یا ئەگونجێ کەواتە وەڵام ڕاستەکە وەڵامی دیە. خودداویان خۆشویست ئەڵێ لە نمونەی سێمە ئەڵێ the party starts dash night ئەڵێ ئاهەنگەکە بە شەو دەست پێکە لە شەوە دەست پێکە لە ساڵی 2016 هاتوتەوە کەواتە لێرە ئێمە night مان هەیە night ئەمانە هەڵبژانەکان at in on to باشە ئێمە ئەگەر لە یاساکانی پێشووی وتمان ئەگەر نایت هات لە ڕستەیە ئەوە ئێمە ئەت هەڵەبژێرین کەواتە وەڵام ڕاستەکە ئەتە the party starts at night. زۆر باشە قوتابیانی خۆشەویست ئەمە کۆتایی ئەموانەیە بوو. هیوادارم کە سوودی هەبێتن بۆ ئێوە بێگومان بۆ ئەوەی کە بدەوێت پشتگیری ئێمەش بکەیت ئەوە سەبسکرایبی کەناڵی نەزیر سوورچی بکە و لایکی ئەم وانەیەش بکە ئەگەر بەدڵ بوو هاوڕەکانیشت لە یاد مەکە بۆیان منێرە بۆ ئەوی سوودیان هەبێ بۆ ئەوانیش تا وانەیەکی تر بەخوای گەورەتان نەسپێرم خواتان لەگەڵ.